پاڵەوانێتی شەتڕەنجی یانەکانی کوردستان لە شاری سلێمانی کۆتایی هات و پێشمەرگەی سلێمانیش لە دوای ساڵی 2016 توانی جارێکی دیکە پارێزگاری لە نازناوەکە بکا و جامەکە بەرز بکاتەوە. دواجار پەردە لەسەر یارییەکانی پاڵەوانێتی شەتڕەنجی یانەکانی کوردستان دادرایەوە و پێشمەرگەی سلێمانیش جامەکەی بەرزکردەوە. بە ئامادەبوونی پارێزگاری سلێمانی و سەرۆک و جێگری یەکێتی شەتڕەنجی عێراق و سەرۆک و ئەندامانی یەکێتی شەتڕەنجی کوردستان کۆتایی هات بە پاڵەوانێتی شەتڕەنجی یانەکانی کوردستان لە شاری سلێمانی و بۆ ماوەی چوار ڕۆژ پاڵەوانێتی شەتڕەنجی یانەکانی کوردستان ئەنجامدرا و کوڕانی پێشمەرگەی سلێمانی بەبێ دۆڕان نازناوەکەیان بەدەستهێنا. ڕاستی ویستمان دووبارە گڕوتین بخاوین ناو یانەکان، یانەکان سەر لە نوێ لە دوای یاریزانەکان بگەڕێن و وابکەن کە یاریزانەکان لە خۆیان کۆ بکەنەوە، یاریزانەکان دەرفەتی ئەوەیان هەبیتن لە یانەکان یاری بکەن و لە پاڵەوانتیەکان یاری بکەن. ئەمە زانین شەترەنج لە کوردستان هەنگاوەکی باشی هاوێشتووە، ئێستا کە یاریزانی زۆرمان هەیە، یاریزانی موعتەمەدمان هەیە، یاریزانمان هەیە کە لەسەر حسابی خۆی بەشداری زۆر پاڵەوانتی نێودەوڵەتی دەکات لە دەرەوەی وڵات. لە پاڵەوانێتیەکەدا 14 یانە و زیاتر لە 80 یاریزان بەشداربوون کە ڕکابەریەکی بەهێزیان بۆ نازناوەکە دەکرد. دوای حەوت جەولە لە ئەنجامدانی یارییەکانی پێشمەرگەی سلێمانی بە 14 خاڵ و خانزاد بە دوانزە خاڵ و پیرەمەگرون بە نۆ خاڵ پلەکانی یەکەم و دووەم و سێیەمیان بەدەستهێنا. بە تاکید هەستێکی خۆشە و دەستخۆشی لە نادی پێشمەرگە ئەکەم بۆ دامەی کە دامی یاریزانەکان ئەکا و هەروا مشریفەکەمان کاک ئەسعەد و سەرجەم یاریزانەکان. پاڵەوانێتیەکە پاڵەوانێتیەکی بەهێزە لە ئاستێکی بەهێزا بوو بە ئاسانیش تەبعەن نەمانتوانیوە کە یەکەم بین بۆیە هەوڵ و ماندووبوونێکی زۆر درا بۆ ئەوەی کە بتوانین یەکەم بین. بەڵێ بە تاکید، بەڵام لەبەرئەوەی دەمێکە پاڵەوانێتیی لەو جۆرە نەکراوە، کەمێ یاریزانەکان تۆزێ دوور کەوتوونەتەوە لە یارییەکە، بەڵام هیوادارم هەستن لیژنەی ئۆڵۆمپیک کوردستان هەستێ بە کردنەوەی چەندین پاڵەوانێتی تر بۆ بەرزبوونەوەی ئاستی یاریزانەکان. تیمی مە یەک دوو یاریزانی کەم بوو بە تەشکیلێک کەم هاتینەوە، یەک لەوان یاریزان نوح عەلی حسێنە کە دیارە ئەو قارەمانی عێراقی پارێکە بووە یا ئەو ساڵە بووە و یەک لە ماستەرە بەقوەتەکانی عێراق و وڵاتە عەرەبیەکانە ئەو لە بە حوکمی ئەوەی خیندنی هەبوو لە ئۆکران نەیتوانی بێتن ئیتر یاریزانی دیکەشمان هەبوو لە احتیاط کەممان هەبوو بەڵام لەگەل بەشدا ئاسیاری لە ئاستەکی بەرزدا بوو زۆر ڕێک و پێک بوو بە تایبەتی هۆڵی هۆڵی یاریەکە زۆر زۆر ڕێک و پێک بوو بەخوای ئەوە وەرزشە تۆ ناتوانی هەموو وەختێک یەکەم بی یەکەم و دووەم و سێیەمیش عەیبیان نییە لە وەرزش بە خۆت دەزانی لە پەیامێری مەسان ئاڵای هەرسێک بەرز دەکرێت لە هەموو جیهان زۆر جار زۆر جار دووەم وەت لێ دەکات و وەت لێ دەکات لە یاری داهات و باشتریش بی یعنی ترەوەیە دووەم بی سێیەم بی یەکەم بی من پیرۆزبایی هەر تیمەک دەکەم کە سەرکەوتوو بی ئەسباژی نیە. یانەی پێشمەرگەی سلێمانی دوایین نازناو کە بەدەستی هێنابوو لە ساڵی 2016، یانەی پێشمەرگەی سلێمانی دوایین نازناو کە بەدەستی هێنابوو لە ساڵی 2016 دوای ئەوەی لەو ساڵەوە هیچ پاڵەوانێتیەک ئەنجام نەدرابوو توانی پارێزگاری لە نازناوەکە بکاتەوە.